کاروانی ئەهلی تەریقات لە قادری و نەقشبەندی و ڕفاعی و تا دواتر نەوەستاوە ئەگەرچی سەگەکانیش هەر لە وەڕیندان. نازانم شوێنکەوتوانی منهەجی وەهابیەت شانازی بە چ کارێکی خۆیان دەکەن کە پێشکەشی ئیسلام و مسلمانانیان کردبێ لە تەبدیع و تەکفیر و تەفرەقە و کوشتن زیاتر. بە ناڕاستە و خۆش دوژمنایەتی تەسەوف کراوە کە دوژمن چەندین کەسیان پارەدار کردووە و بەرجی مەلایەتی و شێخایەتیان لەبەر کردوون تا تەمسیلێکی ناشرینی فقی ئیسلامی و تەریقەت و تەسەوف بکەن. بێگومان کەسانێکیش هەن کەوا بە ناوی تەریقات دەخۆن، بە ناوی تەریقات کاری بێشەرعی دەکەن کە ئێمە لەوانە دوورین وحاشا لەوانە دەکەین. بەڵام سوپاس بۆ خوای گەورە کاروانی ئەهلی تەریقات لە قادری و نەقشبەندی و ڕفاعی و تا دواتر نەوەستاوە ئەگەرچی سەگەکانیش هەر لە وەڕیندان. پێیان دەڵێن خوای گەورە دەفەرمێ بسم الله الرحمن الرحیم قل موتوا بغيظكم إن الله عليم بذات الصدور. ئەی پێغەمبەر صلی الله عليه وسلم بە دوژمنانی ئیسلام و مسلمانان و خواناسان بفەرموو قل موتوا بغيظكم دەک بەو خەفەتانەوە بمرن و هەڵقلیشێن. إن الله عليم بذات الصدور. بێگومان خوای گەورە زانایە بە دڵ و دەروونتان.